لیدەکانی هەڵبژاری پێشوەختە دەکات ئەم پرۆسەی بە شێوەی ئەلکترۆنی بەڕێوە دەچێت و داواکاریشیان لەلایەن سیاسەکان و لە کاندیدەکان هەیە. من ئەمەوێ لەگەڵ بەرپرسی ئۆبەی ئەحزاب لە کۆمیسیۆنی بەڵای سەربەخۆی هەڵبژاردنەکان زیاتر گفتوگۆ بکەین، زانین ئەوە داواکاریان چییە، چۆن پرۆسەکە بەڕێوە دەچێت. کاک فەرهاد ئەسعەد شێت نەیم لەگەڵ دەبێت. کاک فەرهاد بەخێر بێی، پرۆسەکە چۆن بەڕێوە دەچێت؟ وەکو ڕێکارەکانی کۆمیسیۆن بۆ هەڵبژاردنی پێشوەختەی دەیدی 2021 ئێمە وەکو شعبەی شؤونی ئەحزاب و مورەشەحین لە ئۆفیسی پارێزگای هەولێر ئەو ڕێکارەی هەفتی هەفتی 2021 ئەنجام دەدەین. ئەویش قورعەی ئیلکترۆنیە و قورعەی یەدەویە. وەکو ئەو ڕێکارانە کە ڕاهێنانمان کرد لە بەغدایە دوێنێ هاتینەوە، الحەمدوللا لە بەغا ڕێکارەکان ئەوها دەبێت کاندید پێویستە بێت کاندیدی ئەوجا کاندیدی سەربەخۆ و کاندیدی لایەنە سیاسیەکان لەگەر مخەولەکانیان، تەنها ئیستثناء دەکرێت کاندیدی کۆتای برامەسیحیەکان دەبێت ئەوان بچن لە مەکتەب وەتەنی تیر و پشک ئەنجام بدەن. تەنها کاندیدی کۆتای مەسیحیەکان ئی خۆمان سنووری پارێزگای هەولێر وەکو کاندیدی انتخاباتی عام لە هەموو بازنەکانی هەولێر پێویستە دووسبەی دەی 2021 سەعات دەیس بینێ لە هۆتل شێراتۆن ئامادە بن تا تیرپشکیان بۆ بکەین. بۆی هەیە نوێنەری تایبەتی UN لە شاری هەولێر بێ حاضر بی لەگەر نوێنەری قونسولەکان، لەگەر نوێنەری قونسڵی ئیتحادی ئەوروپی ئامادە بی لەو تیرپشکەی. باشە، بۆ نمونە تیرپشکەکە ئەمجارە هەر بازنەیەک و تیرپشک تایبەت بەخۆی هەیە، ئایا ئەکرێ بڵێن هەر حیزبەکان یەک لیستیان دەبێت یاخود جیاوازە؟ وەکو ئەو انتخاباتە فەردیە ئاماژەم پێکردیە پێشتریش لە لقاتی پێشتریش، ئەو انتخاباتە فەردیە هەر بازنەی چەند کاندیدی هەیە ناویان تۆمار دەکرێت تیر و پشک بۆ ئەو بازنەی دەکرێت کە بازنەی یەکەم خلاص بوو دەچینە بازنەی دووەم. ئەو جات تەسەلسولەکەی قورعەکەی بۆ هەیە مەثەلەن کاندیدی بازنەی یەکەم ڕقەمی مشابه بی، لەبەر ئەوەی ناوەکە دووبارە ناکرێتەوە لە ژمارە لە بازنەکانی یەکەم و دووەم و سێیەم و چارەمی پارێزگای هەولێر. وەکو ئاماژەی پێدا کە ڕۆژی چوارشەممەی ئەم هەفتەیە کە تیر و پشک بۆ ناوی کاندیدەکان دەکرێت بەو شێوازەوەتە بە شێوازی هەڵبژاردنی پێشوو ناوێت، بەڵکو هەر کاندیدە و لیستێکی خۆی دەبێت، یانی لیستی ژمارەیەکی خۆی دەبێت، واتە هەموو کاندیدی حزبەکان بە یەک لیست نابێت، بۆن یەک دو سێ چوار فلان حزبێ پێنج شەش، ئەوە جیاواز دەبێت و لۆگۆ شعاری حزبەکانیش لە ئەو کارتی دەنگدانە دیاری دەکرێت.